تیپی توپی پی تازەپێگەیشتووانی یانەی برایەتین ماوەیەکی زۆرە دەستیان بە مەشق و ئامادەکاریەکانیان بۆ یاریەکانی خولی نایابی تازەپێگەیشتووانی یانەکانی کوردستان کردووە کە بڕیارە یاریەکانی لە 27 مانگی داهاتوو دەست پێ بکات. ڕاینەری تیپەکەش پلان و ئامانجیان لە خولەکە دەخاتە ڕوو. نزیکەی ئەمڕۆ 16 ڕۆژە ئامادەکاریمان بۆ خولی تازەپێگەیشتووانی کوردستان تەواو چڕ کردوەتەوە. زۆربەی مەشقەکانمان لە بەیانیان دەکەین بۆی بتوانین یاریزانەکانمان سوودی تاو وەگن لە ڕووی بەدەنەوێت. لە ڕووی تەکتیکەوەش ئیشاڵە لە ڕووی مەهاراتشەوە ئیشاڵە چەند ڕۆژەی لەبەردەستمان مایە ئیش دەگەر ئەو گەنجانە دەکەین بۆی بتوانن ببنەوەی دوا ڕۆژی یانەکەمان. ئامانجی ئێمەش هەموو ڕاهێنەرێک حەزی بە ئەنجامی باشەیە، بەڵام ئامانجی سەرەکی ئێمە دروستبوونی یاریزانە ئینجا ئەنجامە بۆ یانەکەمان. یاریزانانی تیپەکە کە ماوەی دوو هەفتەیە لە مەشقێکی چڕووپردان بە تامۆزرۆییەوە چاوەڕێی ڕۆژی دەستپێکردنی یاریەکانی خولەکان بۆ ئەوەی بتوانن لە ڕێگەیەوە توانااو ئاستی خۆیان پیشان بدەن و قۆناق قۆناق بۆ تیپی پێشکەوتوانی یانەکەیان هەنگاو بنێن. لە هەمان کاتیش نای شارنەوە هەموو هەوڵێک بۆ بوون بە پاڵەوانی خولەکە دەدەن. ئێمە وەکو تازەپێگەیشتووانیانەی برایەتی ئامادەکاریەکی زۆر باشمان کردووە بۆ خولی نایابی تازەپێگەیشتووانی کوردستان. سەرەڕایەوەی ئەو سێ ئۆڕەکە 2002کانیش ینی زۆر کێشێ بۆ ئێمە دروست کرد. موالی دەمی گۆڕە تەقریبی ینی لایب زۆر کەم بوو لە موالی دێتا فەریقەچی نوێمان دابین کردەوە نوێمان کردەوە. ئێمە وەکو یانەی برایەتی تموعمانەیە بۆ نازناوەکە ئیشاڵە بتوانین ئەنجامێکی باش شایستا بۆ یانەی وەرزشی برایەتی دەستە بەرکەین. سوپاس بخوا ئامادەکاریەکان بەردەوامەوە دەستخۆشی لە ڕاهێنەران دەکەین و ئامازمان ئەوەیە ببینە پاڵەوانی خولی تازەپێگەیشتووانی کوردستان. لەم وەرزەی خولی تازەپێگەیشتووانی یانە نایابەکانی کوردستان هەفتە یانە بەشداردن و بە سەر دوو گرووپ دابەشکراون. لە هەر گرووپێک دوو یانە بۆ قۆناغی کۆتایی سەردەکەون و دوو یانەش بۆ ڕیزی یانە پلەیەکان دادەبەزن. لە یەکەم یاری خۆشی لە گرووپی دووەمی خولەکە تازەپێگەیشتووانی یانەی برایەتی لە دەرەوەی یاریگەی خۆی دەبێتە میوانی تازەپێگەیشتووانی یانەی پێشمەرگەی هەولێر. ئومێد ئیبراهیم، گەلی کوردستان، هەولێر.